Digel me de hûrî ez pê de baş di nava Helebceyê de dawî egehî li cem heye çi ne? سڵاو لە ئێوەش بەیانی بینەرانیش باش. سەرەتا ئەگەر لە کەشوهەوا دەست پێ بکەم، کەشوهەوای ئەمڕۆی هەڵەبجە پلەکانی گەرما 30 پلەی سیلیزیە و پێشبینی دەکرێت بە گوێرەی پێشبینیەکانی کەشوهەوای فەرمانگەی کەشوهەوای هەڵەبجە لە سبەینێوە شەپۆلێکی بارانبارین ڕوو لە سنووری پارێزگای هەڵەبجە بکات و جیاواز لە کەشوهەوایش لە ماوەی دوو مانگی ڕابردوودا ئەنجوومەنی پارێزگای سلێمانی بڕیاری ئەوەی دا کە سەرۆکی شارەوانی هەڵەبجە بۆ ماوەی دوو مانگ لە کارەکەی دوور بخرێتەوە و لە لیژنەیەکی لێکۆڵینەوە پێکبێنرێت کە لە داواکەیشیانە داوایان لە وەزارەتی شارەوانی کرد کە لیژنەیەکی لێکۆڵینەوە بە هەماهەنگی لەگەڵ ئەنجوومەنی پارێزگای سلێمانیدا پێکبێنێت بۆ لێکۆڵینەوە لەو دۆسیانەی کە لە پێشتردا NRT وەک بەڵگەنامە لەسەر گەندەڵیەکانی شارەوانی هەڵەبجە بڵاوی کردبوویەوە. لە ئێستادا وەزارەتی شارەوانی بڕیاری یەکلاکەرەوەی داوە، سەرۆکی شارەوانی پێشووی هەڵەبجەی بە شێوەیەکی فەرمی لەسەر کار لابردووە. کار لەسەر ئەوە کرێ کە سەرۆکێکی تری بۆ شارەوانی هەڵەبجە دابنرێ، هەرچەندە لە ئێستادا بە شێوەیەکی کاتی ئەو پۆستە لەلایەن سەرۆکی شارەوانی ناحیەی بیارەوە بەڕێوە دەچێت. لە پێشتریشدا سەرۆکی شارەوانی ناحیەی بیارە دەست لە کارکێشانەوەی خۆی لەو پۆستە ڕاگەیاند، بەڵام تاکو ئێستا قبوڵ نەکراوە و هەر دوێنێک زیندانییەک لە ئاسایشی شارەزوور لە هەڵەبجە بە وتەی ئاسایش خۆی خنکاندووە بە فالنەکەی خۆی، بەڵام لە ئێستا کارەکەی کە لە دانیشتووی سنووری پارێزگای سلێمانین گومانیان هەیە لە خۆخنکاندنی ئەو کەسەیان کە لە ئاسایش دەستگیر کرابوو. ئاسایش ئەوەی ڕاگەیاندبوو کە بە فالنەکەی خۆی خۆی خنکاندووە ئەو کەسە کە لەسەر مادەی هۆشبەر و لەسەر پارەی تەزویر دەستگیر کرابوو، بەڵام کەسوکارەکەی ئەو وتانەی ئاسایش ڕەت دەکەنەوە. و سەبارەت بە خۆپیشاندانەکانی هەڵەبجەش دوێنێ خۆپیشاندەران لە نێو خۆیاندا بوون بە دوو بەشەوە، بەشێکیان باسیان لەوە دەکرد کە خۆپیشاندانەکان بەردەوامی هەبێت ڕۆژانە، بەڵام بەشێکی تریشیان باسیان لەوە دەکرد کە بڕیار بدەن کە هەفتەی جارێک خۆپیشاندانەکان بەردەوامی هەبێت و بایکۆتەکانیان هەڵپەسێرن لە شوێنی کارەکەیان، مامۆستایان بچنەوە هۆڵەکانی خوێندن و فەرمانبەرانیش لە شوێنی کارەکەیان دەست بکەنەوە بە کارەکانیان، بەڵام هەفتانە هەفتەی ڕۆژێک خۆپیشاندان ساز بکەن و لە ڕۆژێکدا مانگرتن بەردەوامی هەبێت. ئەمە زانیاریەکانی ئەمڕۆ بوو لە سنووری پارێزگای هەڵەبجە. بەڵێ سوپاس بۆ پەیامنێرێ.